بینەرانی بەڕێز و خۆشەویستی تیشک تیڤی ئەم کاتەوە هەموو کاتێکتان شاد و بەختەوەر بێ. خۆمان بە بەختەوەر دەزانین کە دیسان بووینە میوانی ماڵەکانی ئێوە لە بەرنامەی پارێزەرانی ئەم شەودا میوانێکی بەڕێز و خۆشەویست پێشمەرگەیەکی دێرینی هێزی شەریفزادەمان لەگەڵە. ئەویش کەسێک نییە بێژگە لە کاگمەدی شێخی ناسراو بە مادی تەوریوەری نەبێ. کاگمەدی لەبەرەوەی دەعوەت ئێمە قبولکرد هاتی بۆم بەنامەیە زۆر خۆمان بە بەختەوەر دەزانین و بە خێرات نەدەکەین. منی سپاسدانەکەم و خۆم بە بەختەرەوە زانم ئێوە داوەتمتان کردگە و دەست خۆشانە بە کارمەندانی تەلەڤیزیۆن تیشکردن و سپاسیانەکەم مۆڵەتی گاواتان بە ئێمەدا و ئێمە لێرە لە حەزوی جەناب تا بین. زۆر زۆر سپاس. لە زەحمەت کامادی بە شۆرەتەکەدا دیارە تەوروەری خەڵک مادی تەوریوەری ناسراوی ئەوانش خەڵکی سنەندەزان خەڵکی کوێی تەوریوەر دەتوانی بە زەحمەت بۆمان باسکەی لە کوێ لەدایک بوویت و چۆن بوویت پێشمەرگە؟ من مادی تەوریوەری فامیلم شێخیە ساڵ 1338 لەدایک بووگەم لە تەمانی 6 ساڵەگیە باوکم و کۆچی دوای کرد عەمر خوای کرد ئەوەختە ئەرکی بنەماڵەمان کەوتە سەر دایکم و هەرتا خۆم ناسی کاری کەشاوەرزیمان بوو ئەو دەم بنەماڵێکی متەوەسیش بووین نەفرە دەوڵەمەند بووی نەفرە گا بووین بە دواییت من تاوسانان کار کەشاوەرزی مەکرد جزمسانانی لەسنا کاری لولە کەشی شوفاشکاری و ئەمانە هەرتا ساڵی 58 دیارە بەر لەوەی دی لە تەک جوانەکان ئاوا یاو مەعادمەکانە ئاچین بۆ تەزاورات و شتە زتی شاو ئەمانە لەوانیجا بەشدارین بوو لە دواییە حقیقەتەکەی من ئەوەڵجار ئەوختە حیز بوو سازمانی شتە و جودی و هەر ئەحمە مفتیزاها بوو زۆر خۆشم گەرە بوو ئەوەڵجار ئەسکی شام هاوەردە خوارەوە دەڕیم ئەحمە مفتیزاهم داکوتا لە دوایە شەڕی نەورۆز 50 زیاتر لە 400 نەفەر شەهید بوو نەورۆزانیان بە شاری سنە جمهوری ئیسلامی لەوە ئیتر من ڕقم هەڵسا هەم لە جمهوری ئیسلامی هەم لە ئەحمەدی مفتیزا هاتمەوە لە دیا ئەسکی مەفتیزاهم دڕێن خوێنیم دڕێ فرمدا وتیانەوە خەڵک وتیان ئەمە شتێکگەڵ ئەوەڵ ئاعواب و ئیسا ئاواە و خلاصە حتمەن بڕێک باوەڕم پێکە تەسی گوزاری بوو لەسەر جوانەکان ئەیدە لەوێت دەستمان کرد لە فعالی حتا فانزای جۆزەردان فانزای جۆزەردان چون ببان پل مەڵاوەیسی لە تەک جەماعەتێکە دیم قساکە منی نزیکایەتیان و کرد ئاڵبەتە لەوانە یەک دووانێکیجان شەهید بووگن ئەوانی جانیسا هەر لە سناهن هەر ڕوابتمان هەست بە یەکەوە لە تەکیانە ئەوانی شەهید بوون نەیانی لە بیرماوە بەڵێ دانیکیان ئەوی هەر چووەوە سەیدەلا کۆسە ڕەشیە ئەو لە سنا کوشتیان ئەوەختە دانیکیان جەماڵ فیرزادە بوو هەر شەهید بوو منی ئیتر لە تەگەوان قسەم کرد ئەوان هەم سەرنج منیان بۆ لای خۆیان ڕاکێشە هەم منی سەرنج ئەوان بۆ لای خۆم ڕاکێشە لەوێ ئیتر چەند ئێوارە بە یەکەوە قسەمان کرد لەوێ ئیتر من تەک ئەوانە بوومە هاوکار و ئاسازنامەیەکی حەزبیان چوندا 35 قەلانیان لێم سن ئیتر من سەوادی چونەوە وای خۆیان بیان خوێندایەتەوە بوو لەوێ ئیتر دەستمان کرد لە کارکردن حتا ئەو کات دەستوری جەهاتیاندا ئیمام خمینی بۆ سەر سنەوە ئەمانە جا بەل لەوە من چوومە تارانی و هاتمەوە چوومە تارانی و هاتمەوە و کراسی چینی و سند و ئەوەختە هەرکە کرا چینی کردایەوەری مخالفی مفتیەکان بوو منی نەمزانی چوومە ناو مزک جامیعە تواشام کرد دەستنیشان کراوم دەستنیشان کراوم و مەحسوو لە خێڵ شملیەکان قسەیانە کرد و جاشی بوو بە ناو باقرەسوور و داریشەکوێر و ئەمانە ئەبێ جەبارانیدا کۆبوونەوەنی چوومە نزیکیانەوە دەستیان کرد قسەبنم باسی کۆمونیست بوون و ئەوانیان ناکە بتم بۆچە هەر کەسی خومینی و خومینی گەرەگنەوێ کۆمونیستە وتیان ئاوتم لێ من گەرەکم نیە هاوتم گەرەکم نیە ئەو باقرەسوورە هەردێک دەستنیگە ئاوە دەزبوونا زەنمیان بە ناو حەوزەکە کاکە زەنمیان بە ناو حەوزە منیان هاوردە دەرەوە جەماعەتی دەر قیژانیان وەگی ئەوانی دەستنیشان کراون ئەوانیشیان کوتا کوتەکیتمان لێ نەخواری تێداکە ئەو شەڕەکە کریا و ئەمانە جەماعەتی حزبی وتیان هەر کەسی ئەمێنێتەوە لە شارە بمێنێتەوە هەرکە هیچ ئەچێ بۆ دەرەو بچێت ئەوەختە پێشمەرگە حزب لەبانە و لە مەهابات و لەوانە بوون ئەیدە جەماعەتێکمان چوون کوڕێکمان بوو بەناو ئیسمایل گەچکار خەڵکی گەنجیە تەک حەمامی سێفپور و ئەحمە و محەممەدی شتا ئەوان لەبانە هەواپەیمالیانی دا ئیسمایل شەهید بوو جەنازەکەیان هاوردەوە بۆ سنەوە تەنانە لە جەنازە ئەوی چا ئەسپەردەمان کرد لە باوەڕێز من شرکەتم بوو هەرتا خەرمانان خەرمانانی 58 خەرمانان ئیتر
برای وعده خراب بود ویتیم خرید علامه داد کتاری من من برای عشقرا بودم دیگه خواهم رابطه یانیم دا حال هاتم بود زلی دزلی کابرای بود بنا علی مریوانی سویر شهید حزب لبی لای او بود مفروض میگه تو عشان کرد که خلی رسولی لبیا که خلی رسولی لبیا تیم معاویک باقی باقی معاوی لینه بودی یوای معاویک هات سولاوای گیا فرض میگه سولاوای گرتو اما هاتی نه آرنان پس هاتی هشتی بیانی بود اون زمان حمشیانی هات وقتی آوانه که فرض میگه کمیته سن ابی بنا وسنا حزب لسنا علام وجودت که یعنی اتر ما تایز کی بود اما هاتی نه وسنا هاتی چی نمایم کاسه علیو لمار کاسه علیو سعلی رحمانی سوار ماشین بودی بنا شهر معنو رکمانده هاتی چی افسری جندرملی بود لخوار ششم بهمنو او معنو گر چی نینو لینو دامان لمو دوا مقرقه من گوزا هاتی نششم بهمنو ایده جا او دم خلقی سنه یکسر کاکا ایده پرمگه انزور خوش گره بو احترام پرمگه اچوی تا قاوه خانه کاره قاوه چی خواه خواه و پرمگه تی چی تو حسابی کن و خلقی دیگه حسابی اوی انده کن؟ خلقی دیگه نو من اچو من قاوه خانه که چایگ مخوار خلق ده شای بو قاوه چی که حسابه کن تو حالا سای بایو بابا تو پولو کب کسر من تو ده نفر حسابه تی گرگه بیز نفر حسابه تی گرگه اوه یعنی احترام پرمگه زور بو اچو بو باز نو خیابان خلق هاتو اتی گرتو اسکین تک تا اگر ایت از دو تنانا روژی که من لبرانبر دوغانیاتو لبر بانگی که نگابان بو هوا حواستر بو زمسان بو خواه ما بینا که اونگا شارگردان و پوزدوانا و دستکیش یانتون در لاخر گیرم که چون بیتین او با مقال کتن من نادو علاقه گرو که ها تاکسیش ما نه دایتن مفته بو خلقت با مفته مانی هاوری مانی بود احترامی که یک جهاز دور تایبتی من بولستنا ولی هر بپای اویچا حزب کمتر خلقه که چون سازمان چپکان دروش می روش یعنی دا دروش می زرق و برق یعنی دا سنج خویان بولی خویان را کرد ولی حزب قصه حقیه که قصه واقعیت یکی او وقتا مال بساز شکار بود با اثر اویچا ایما هر خلق خوش معنی گرد بود پیجمالگه حزب هر معبوبیتی بود حتا که دکتر قاسم لو تشریف یاور بستنه تشریف یار بودن کوبنوی که لسالون سرپوشیده گر کوبنوی دومی لکوبن سالون سرپوشیده برای چپکان شلوغ یان کرد چپوتو دیگه کانی مانا ولی این لخیابان جندرمیلیا کوبنوی که بو خلق که گر لیو مرگ با سازشکار دیبا منی دیزم مرگ با سازشکار سازشکار او نیا سازشکار او کس از دل حقوق حقوقی خویه گری دل مافکانی ملتی کرد کشی اما و نهجین اما ایجین حق منگره که جمهوری اسلامی به اوتویج بیده فی من لوی قصه کانی لناو بازار یکانا لناو روشن بیرانی بانا جگه خوی کرده و حتا لبیر ما چون کوبنوی که بو منگر و تی اوانه که پیرمرگن با من بیان بینم اما چون کوبنوی منگر پیرمرگن دل سوا پرتیجی که دکتا و کامیاران گیرا ویسا گرک معنی بیگرین و کرماشانی لگن جمهوری اسلامی تانی حملکا و تی اما ایسا بشر هیچ کامیارانیش من بود نگی که تو کرماشا من هر بود نگی کامیارانیش من بود نگی که تو بشر ولی به صعبه و تویش او معنی فکری لوانه یا اگر شر حال گستی ما توشی شر بینو حکوم شر من پی بفروشه تو و نیلن شکس خوین لگو تویش اکا لوانه یا حکومت حمله که تنانه شاریش من لیه بگره شر بیت شر جفعی بو ماوی شارکانی و دیهاتکانی و حد تفکیش پایگاه که لسر دابنی اما اوکات شرکه من نویده شر که پاتیزانی شری پاتیزانی بو ماوی ایکی لو دو حکومت فشار اقتصادی بویتی شکس خوا حکومت مجبور شارکان و جهاد اصلی کان بگیری او وقت پیشمرگه کفیت حالتی هجوم و امانه او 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 باسی کردو بله لدو ای او بله هموی هاتو دا دی بله او هاتو دا دی جا ایتی لوی که دکتر قاسم لو گراو خلق سنا لتگیما یک جا زور باش بون او وقت آلوگوره بشر بستر شهر سناهات هرچند هرچی که آنها که او قصقل او خون ساکن او مرگ بس ولی حزب لیوی هم خوی گرته و هم خلق که با باشی روی آن کلی حزب حزب همیشه ایویت شر نوید صلع به امانه حتی که کاتی شرکه هلسا شرکه هلسا لیوی حزب ترحی بو خوی ترحی او بو شر ناشر نبی شرکان کش کنه بیرون شر تنانه دوری ور شهر هر کوین یک دز رز بو او یا نیا و مل زوی نکان بو او بروی حتا پنجاونو منگی خربین خاکلیوا سی خاکلیوا ایما لبرانبر فرودگاه نگابان بوین تیمی پیزمرگا
رادیوک مانگتی تواشا اکن خود بنی صدر علی اوا سربازکان مان رو ناشاس نخ حرکت یان کردو خلق با پیکنی هات ندم یانو وقتی تواشا او بر فرودگاه مان کرد سربازکان هاتن هر گین سر فردکا بو بشر فرودگاه دور لشار بله دور لشار هر لخواه شهر و لخواه شرک شمانی و فرودگاه شده و اینه و رادیو تلویزیون شده لوی بو بشر لوی بو بشر کابریک من بو فزمرگی که لوی بریندار و علی نابو علی حاجیان پیوید خلقی گنابو بو فیم و آیاو چوه بو بجاش و کشتی چیان لوی او بریندار بو او من هاور دو ایده شر لوی دستی فکر شر دستی فکر دا ایده برابر شرکه هاد بو ناشر هات ناشر جا ستونی که حرکتی کرد لا پشتو چو بو چند باوری زی اوانا لوی پیزمرگل لیانده ایم پیزمرگل حضب چل تفن مزالی منگر خواردنک فرا منگر نفت و بنزین و امانه یک جا زور منگر هاول معنا بر مقر و لوی ده معنا تاور حض و امانه فرمانده ستوینکه من اسیر کرد افسری بو شر شاری سنه ایتر لوی دستی فکر بله ایتر لوی دستی فکر و آستوینه چک بو امانه دا ایتر شرحات شریفه و شر هات الشريف أول الشريف أول الشر قرم بو أنت بانشي خلق بو شهيد بو خلق ولا تنش في زمرجا بو زور خلق كه حاوكاري في زمرجا أنا كده تو شاطة كه كاره في رجين يا في رفيع كه هلا بعض عقل جيبوت تو لين الشر كه جا صح هش فيك هش في شك ده في شك يعني في معنى ده أو معنى وحتى إيوارا إيوارا جهات أجر نمان تقان ده إيمان ويا أو نتيجة في معنى ده نمان ويا كم تيجة في معنى ده أو أبو پیش کوشت برای کمبودی بود. اشته از پیک نه هات بود امجریان. بله ایت. اشته شریف زاده. اش شریف زاده ایت. نبود اشته. بود اش شریف زاده. آو وقت او تقریبا چوالیک بود. کی فرمانده؟ آو وقت که ملام حمود جوان ری فرمانده گشتی بود ولی سر فرستی هزا که حمای مبصری و حمامی سرفوپور و حمشیانی که حسن سرسپی بود. حمش جد به ما حمشیانی شده بود این ل شریف آوا و چم قصاو خانو آوا نبود. که حسن سرسپی لکلی صلوات آوا و دباواری زوشته بود حمامی سوی بود لفیز آوا حتی هین بود چم حاجی نسی و کویر آوا و آوانا محوطه او بود کلن دا دیوان لبیر میده شرک یک جهر نابرابر شرک زور قلت امانا دو کنیش نانیان با من هاول دو جپه ایمو دو کنیش کی جوان دایان لیان دانی که شهید بود آدم آنکه آنکه ایبی چیال گفت متعارف شایع کو حاولی بود ما باش رفیق کاش ایبی آن لیو زیاد نیا ایو شر کن با نانی شایع کو خون لیو دو آتشی نبا وین تلیا مودیوا فرمان که کان حاکاری خلق که آن کرد شهید کنیش که آن بود دیوا ایو هزانه ایو ش عرب زیر قبر خدار کان یاد داد آوانه جا آوانه بو خویان جماعتی که آن پیچی آن وگه جماعتی که آن بیان نه یک طرفش قضاوت کار شریان کرد اوانی بون ولی ایت تو او قصای شرکا که بسر حزبه قصای شرکا که بسر حزبه او کات کا باب شیخ باب شیخ ناصری او جهر لو شرا فرمانده ی کر دائم او بولا سرپرستی هزکان ی کر بهاوکاری کا حمه وسیر و امانه حتا تقریبا 18 18 روز لا شرکت شو 18 کسی گاوا ده شریف اوا هجومی کی کر هجومی کی یکجار قرص امر هاتی ندواوا لوی جماعتی که پیشمرگ شهید بود منیج لوی لیم یاندا بریندار بود بریندار بود کف نصر جاده که ایتا فرجه اوانه و پیشمرگ به حالم بگری بو مواحت و دواوا چون شرکت زور قرص دو اوانه بو کابره ماتم کرد دو دقیقه کابره دیم قاوه که فلان که دوتم بالا یوتی اعتانی بی بولی اوتم والا نه تارم من کف کمز دوی چون تارم کت بریندار بو کامل قاتم داوی لیم قاتم لینو در چون والا ایده کابرا ها دامی با کل یا او چکو چولا کم یه حال گرد و هاول میام و نخوش کنه من هاول میام وقتی هات من نخوش کنه تو آشا هکم حمای بسیری و مرام حمای جوانری و کابرا ایده که حسین و او تیان که جبا کوی شهید و کلی که کامیارانی بنا و بختی ها شهید و شهید جعفر میمبری شد خلاصا حدودا باوکی شهید جعفر باوکی شهید هاشم حدودا 15-16 فجمرگا شهید بود او روزا لبی نخوشخانی در ناشاره بله نخوشخانی در ناشاره ایده شرکه دا که 27 روز تیگه یا 26 روز طولی کشه یعنی حتا بانمر 26 بانمر تیگه و شرکه لسنا طولی کشه ایده ایما بریندارکان شو گوزا منیانا هاور منیان بو کلانا کلانا مالکشانوشته و
لە دوای جایدی پێشمەرگەکان پاشەکەیان جا مجموعی شەڕەکەی ناوشارستنە کا حامید منیان ناتوانانی بیگەڕنێتەوە شتێکی زۆر سەنگینەوە مێزگردێکی زۆر گۆرە گەرەکە و چەند نەفەرێکی گەرەکە ئیسا دەقیق منیان نازانێت چەند هەزار نەفەر شەهید بووە یەکی گەڵی 5000 نەفەرە یەکی گێژی 7000 نەفەرە یەکی گێژی 3000 نەفەرە ولی بە بوچوونی من ئەوەی که من لێزانم زیاتر لە 3000 نەفەر شەهید بوو چۆن ڕەفیقێکی لەم دوای ئەوە قسەی بۆ منەکرد وتی چوون بۆ قەتارچیان چۆڵیک بوو ئەوە وتی تواشان کە 68 نەفەر قەوریان هەڵکەنگە بۆ خەڵک یا کاورا کوڕەکەی شەهیدە بوو مناڵەکەی شەهیدە وش نەکە شەهید لەناو حەوشی خۆیان ئەسپەردەیە کرد ئەیتە بنیان ناتانی زیاتر بێژن لە 2000 نەفەر خەڵک زیاتر بریندار بوو ئیسای لەوانەیە خەڵک بێ هەر نەدۆزیاوێتەوە هەر لەم پارەکە بوو پێرارەکە بوو لە چەند حاجی نەسێ چەند جەنازەیەکیان دۆزیەوە لە ژێفردەکە شەهید بوون و نزیک ئەو ماوە توولانیە ئەوان لێ نەبوون هەر ئەسکەکانیان مەوە خۆیان ڕزی بوون جا ئیتر منیان هاوردەوە ئێمە هاتینەوە پێشمەرگەی حەزب 26 کەس دا 25 کەس شەهید بوون ولی کلیان سازمانە چەفەکان بە حزبی دەموکراتیانەوە تۆ سازشکاری تو تۆ نازانم شەڵ ناکەمانە 24 شەهیدیاندا بوو بە چریکە فەدایە بە گشتیانەوە کلیان سازمانە چەفەکان 24 ولی حەزب حدودەن 26 نەفەری شەهید بوو لەو شەڕی سنا ئاخر حزبی جاتە دەرەوە یعنی لەوێ حزبی دموکرات بەڕاستی فەعالیەتێکی یەکجار بوێنە ئیسای ئەگەر تۆ وەڕیتە ناو خەڵکی سنە و پرسیار کەیت زۆر بەڕێزەوە تواشای ئەوە ئاکەن بەڵێ ئەو شەڕێکە بەناوبانگە خەڵک تێن قسەکانی کا دکتۆر قاسمی لۆمە دوایان کرد بابا ئەو ئەوایە وابیری لەکرد ئەمان وابیریان لەکردەوە ئیتر ئیسە باسی غەزە ئەکەن ئەوان غەزە ئەوە بوو سنا پێم شتێکی لەوە زیاتری نەبووی کەمتر نەبووە ولی ئەو وەختە ڕاگەیاندراوەکان تەلەڤیزیۆنەکان یا وڵاتی نەبوو لە ئێمە پشتیوانی کارزانی ئێمە چەندی تەلەفات ماداوە چەندێکمان دەربەدەر بوو گۆ چەندێک برینداری ئەوانمانە هەست را شەڕی سنایتر ئەوە کورتەی بوو من بەحسم کرد بوو زۆر سپاس کامەدی دوایی هاتنە دەرەوە و جەنابجی بووکتە یەکێ سەرلیکی یەکێ لەو لکانە دەکرێت بە زەحمەتی ئەو جەریانەیەوە کە چۆن بوویتە سەرلک و هاوەدی میانەتەوەری وەر بە برینداری حدودەن 6 مانگ بە چێوشەقە و گۆچانوشتە ئەگەڕیە لەمەوە دوا چوون بۆ ناو مەقار بە چێوشەقە ئەم قاچمە ناچەمیاوە ئەو قاچمە ڕەبوو ئاوە ناچەمیاوە ماسی بیت وەکەوە شانسم بێ کەفتم ئەم پەمەدای لەمەعانێکان لەسەر خۆم چوم سێڕەسوو بابی گۆرە بوو ئەو وەختە پامیاندا کێشاوە پامیاندا کێشاوە هاتمە هۆش و ئاوشتیان کرد بەسەرمە هەڵسام ئیتر لەوێ دانی لە چێوشەقەکانم لابێر دانیکم کرد بەدەستە ولی پامی دە فڕە ئەدا ئەم لە ئەولایە کرد پام کنترۆلی لە ئەختیار خۆمانە و لەوێ حزب هێسریکی بۆ من سن چەند هێسریکیان سن دانیکیان تایبەتیدا بە من چۆن لە منتەقەی ژاوەر و ئەوانە شناخت بووین و بنەماڵیتمان باش بوو خەڵک ئەمیان ناسی بۆ نان هاوردن بۆ پێشمەرگە ئەیتە بۆ دێهاتگەلا ئەگەڕیان بۆ نان و بەڵێ ئیتە داکەفت پای خۆم چوون بە ڕێگامانە ئاوایلی ساڵی 61 ئەیتە بوو مەسەرفەل کردمیان بەسەرفەل لەکی مەبەسیری بوو لەکی دووی مەبەسیری پەل شەهید جەماڵ فیرزادە ئەو سەرفەلی چوون بوو شەهید بوو ئیتە من بوومە سەرفەلی ئەو پەلە ماوەیەک سەرپەل بووم لە دوای ماوە بوومە کۆمەکادر لە دوای کۆمەکادر هەم بوومە بە سەرپەل تەقلیبەن ئیتر جیگیلەکی و سەلەکی و حتا ئیسی پلەی نیزامی بۆ ئێفتخارم بەماندوو نەبی خۆش بیست باس دەکەم ئەی چەند جا بریندار بووی هەر یەک جاری بۆ ئێمە باس جارێکی ئەو سەخت بریندار بووم سێ جاتە بریندار بووگم لە سەرپەلیا بریندار بووم لە جیگیلەکیەکە و وەکاراوەتی لە کۆمەکادریەکەی چما بریندار بووم ولی کام برینندارەکان ترم سۆگ بوون قرز نەموندانی کام بڕێ قربجا ئەم برینداری برینداریکم خاتراتێکی زۆر خۆشمەزلێ لە تە کوڕێکی خاڵۆزدار کۆمە ئاچوون بۆ مەعموریەت لە چەم گاوەرۆ چەم وەسێوانە کەفتی نەکەمین کەفتی نەکەمین کەمینێکی قرز من بریندار بووم و ئەسی بوو من ئیتر لە کەمینەکە نەجاتم واتم بە قۆ شاخێکەوە مامە و مامە و تاوی لە ئەم پامە لێرە و مامە و زووتیویان هەنگوێن ئەەکەی بە بریندار و ئەمان ناخوێنی نای منی هەنگوێن لەناو کۆڵەپشتەکە ما بوو دەرماوەڵ پوزەوانەکۆ لێندا کا حامید یەکجار ئێشێکی یەکجار زۆری بوو ئەوەختە لێم دا و بە جامانەکەم بەستمەوە
بس ما او شويت لبن او بردام حتى ام اواركو ام اواركو شو ما اواي نو اواي وسي شو ما مالك شو ما مالكو لوي هنادي عند شوني دوا درما ما مو هاول يعني جنكا فاوبل مشود تيمار ميكدو جيجي بون داخستو يدر خوم ليكا وتا بيان بياني تاريكو روشن خور مو بو چپه بانتي مني حالسام تواشام كه تازار حال بان مالكو بري خليام فهم نرم بو هم سربیتو تانم تاکمت فنگ کنم باست باستون تاکمت فنگ کنم جنگه هات مال و توی وقتی که و توی ولایی با ایوا توشی تلفات نیومد من اسم دارم و توی دانیش اولا شو اپر نفراتی نه آواي باقی کن هان دور آواي یا لوبرو شاخی ولی لوبر آواي کو او دوتیان آوا میاد بعد اکلی هر هات نه کم بسیاری آنها تو داشو منی وقتی تو آشام کار راست کرد دوتیان آگوری میاد بعدی تیانا کان اکولن دیم ایت جنکا بله هاوکاری من کاو امانا ایت چو ما با خیالی که راحت دانستم چو در راحت اوتی و تیانا فرانکسیچ من کشکا حال فردی دولا و اتیم بود جنازکی ایت اوان دا بزیون چون بود جنازکی برن جنازکی من بودن و آوايو امانا ولی من ایت رفقه که چم استیبو هر تی دسی پریبو هر تی دسی پریبو خبر کن هر حال آجاج گلخ سیان کرد و تیان ل بردی گان است و آواي و گمیز گان کرده با زامکانی و چوبن کولی و احترامی که فرمان فکر دو. اونا پایگاه گلین دوی جاش گیجی کل فلان کس باور که ناسی شد گر کباب بود کم. اولی حتی کم نه لیوانی آم پی با. اولی لیوانی آکولات کی پیدا. ایت لیوانی آکولات کی پیدا لقسا کافی. اون عیب و کجی یک تفکر جاش که آوا کی پیدا. ایت لقسا کافی لیوی عیدامی کن. ایدام یکن شوهر شوکی صحایت ای بسن با ماشین و هاوری و تیوری و بردی و حسن نوا و خلاصه بی حلمتی کفری چیان رو کردیو ایتا او جیانی او برینداری منو بو او بی حلمتی انا بوری خلق زیادر دبات بلی بلی شویستر بگر لای خلقو با پچوانی اکاو اوان بیردکنو که سوک دبن کام دی پیشمگای نظامی به تایبتی وانه وکو جنابتنو بریندار بون وقت دلم بریندار بوین دبی حتما با قول خود لپاب کن. آخه دلم بین داروین. بله وای. دنیا گز سوق بین دارون نالم بین. بله گز سوق بین دارون ایت وای سوق بین دار بگم آمانه منی ایت وای بین داره کانترم سوق بون چون لپانا کاری هم لتق فرش مرگ کانه اگر گم. بله. ولی آوما برک سخت ویجا آوما بگار ایواره کی ویتیان فرش مرگ هات آواي. بله. منی تو آشام کسی تو فرش مرگ هات کن که که زور قیافهان برگوش شیر لسه شاخو بیمانو چاوان بیان کفتی و هاتن بولیم دلنوائی میان کردی و ماچی میان کردی و حیوانی که انسان سر یان بری و قاتل یان بوم گردی و وردی میان وردی میان هیچ کامی که هیچ من کاد درمانی نبوین حال خو مانو دوره که انفی منده او مانو ازانی و که دانی که انبناو شید میزم همو چکلی که تاشی و ایده سوحکه ایکر بنا آمد کرد و تو بابا وام که پشگر نشده کی تو ام کجی آوانه ایت آوام نیا خاص و کرد و حال بزرگ خویان اجازه سیام مختبر بین داروی کد بین دارو آو جارا فهم بو آو جارا کد پای ام پای واسه ما بو متبری کردیو علیرد لیرد ده ویلی لینو درتو ولی نش کندیو نیا نسبان کنید داره آه متسمی کردیو اونا هیچی نبود اجازه سیام چی بو یعنی جاری سیام میگو ولا آو جارا ام پای ما بو آو جارا و کارا و تی فرا نبری بود. ای هر متصمیم بود. بله. ایتور ل جناب ل هزی شریزاده ما ایتو حتی کو مالبان پیکات. بله حتی مالبان جا باسی برینداری تر برینداری تر اوه ایت دایل جگه کی زور خطرناکم. ایسه و هر لسر کم خونی آنجا تصیل لسرم دانه و. بله. ما بیات از بیلا شونی خراب میده. بله. و نه رومی باسی کم. لسکوری خلو. آه. نه لسک می ندا. لخوارو بله ای تو واقعا خراب جات شما لای دکتر قصه کی کرد زور قصه کرد زور خوش بود بله ما بگرال نهی برام تأثیر لسر بله بله کم خون لوا کم خون مکا بینگاره کم خونی برام لسر بله این حالت جسمانی جنابت هیچ نه نه هیچ مشکلی کنی نشکر باید دعایی جنت خواست تو منالش تو بله بله نه بله نه و نه لذت و بو و لبخ نو. نه. ولی من که حمید خاطراتی پس مگه این زوره ولی پیم خوش دو خاطرات بگرند و خاطراتی که پس مگه یک من بناو کریم پیر باخی شریبو سالی 69
کاری شستنیو لبرابر نقل و قشاکانی پیدن لبه شر بو دو شهید من دادنی کن او کریم پیرباخیه بزرگ بین من خواست بزرگ یکی من خواست گرگ بود کریم منبری بله کریم منبری کات دایان یک قاوی لیم کرد قاوی کرد مادی ایسا فرو وقت وا هست قاوکتی بگوی ما اروا یعنی نراحت مکا جوری کم خاطراتی تری سالی شست و هفت لە سەرتەنگیستەر شەڕی شانزدە سەعاتی یانی ئەم شەرگە لەگەر باسیکە هەر کامێکی دوسێ سەعات هەڵەگری شەڕی شانزدە سەعاتی سەرتەنگیستەر چوا بریندارماندا و سی چوار شەهید بریندارەکانیان سپار بە ئێمە سپاریان بە ئێمە بردنمان شانزدە سەعات شەڕ بوو بەڵێ شانزدە سەعات شەڕ بوو شەڕێکی یەکجار قورس بوو ئەوە ناشەهیدتە ئێستا گەبی تاریفی کەی وەخت پرە هەڵەگری ئیتە بریندارەکانیان ئێوارە دا بە ئێمە بردنمان بەڵێ بردنمان لە شوێنێ دامانیان لە شوێنی دامانیان لە شوێنەکە تواشام کە حیچمانە و بڕێ گۆنی نانە ڕقەمان توی بوو ئەمانە ئێتە چتمان نەبوو هیزە لە هاوکارەکانیشم دووانسیانێکیان شەهید بوون هەر دووانسیانێکیان هەرماون بڵێ تەماتەمان هاوڕ هەڵمان گووشی و نانە ڕقەکەمان تێخست و نەرمانە کرد ئەماندا بە بریندارەکان لای ئێوارە بوو محاسرەی بوون بان سەرویشتمان نیرو بوو ئەنوەر پەشاوای جا تەنها کوڕ بوو من خۆیم تەنها کوڕ بووم زۆر خۆشم گەرە بوو هەڵسا چوو بۆ سەر ئاوەکە وەک بێژیدی و فیشک داوی لە سکی من شەهیدۆم و بۆ هەڵسا چوو بۆ سەر ئاوەکە دڵمان نەهاگەشتمان بێژین مەچۆ تر مانزانیە چی چوو هاتە ئێوارە شۆنەکەمانە گۆڕاوە لە باوژ من و ئەم کا حەمدی ئیسا هەست کا حەمدی حسێنی ئەڕێت وەسیەتێک مەزبووتەنا وەسیەت چێ براخۆ تۆ ساقی تومانە سەرقسە بوو وتی وەسیەت مەوەسەر ڕێگەکەم ئێدامە فێبن وتم ڕێگەی ئێوە هەر ئێدامەی هەیە ڕێگەی شەهیدان ئێدامەی هەیەەوە قەڵ بەڵێنی بیت وەڵایدە هەناسەی کێڵگەشەوە تەواو بوو تەواو بوو زۆر شتێکی ناخۆش بوو ئەو مانناوە دامانیە دانێتمان بوو هادی خەڵکی لێلاغ بوو ئەوی سوحەت زوو بوو ئەوە شەبە غەڵسا و دەنگەدەنگی گامی لەڵسان چە تواشاکەم شەی نەجبەنیەری گەتیگە بە کۆڵەوین لەکوێ بودی وەڵا چوو بۆ سەرەوە ئاوەمانە و ئەوی عینەن ئەو وەسیەتیە کرد و هۆڵەنجێکی دابڕە خوێنی لاوە لەوە ئەوی شەهید بوو ئەوی شەهید بوو ئیدە ئەمانمانە ئالێرۆدانیا و بەرد بوو ئەو دوو بریندارەکەی ڕوویان کردی لە بەردەکە ڕوویانەکە لەملا شەهیدەکان ونیانە وێرا ڕوویانەکە لۆلا بەردەکە بوو کێ بەردێکیاوە کاوتن کا حەمدی چی بکەینێمە کا حەمدی وتی مەگە زیارەتیان بۆکەین ئیتە بە سەرێنێزدە زیارەتمانکەن بۆوانە و بە کۆڵ بردنمان دارمانەگر نەشەکێتەوە خلاسەوەمانیا بە خەڵیەک و ئەسپەردەمان کردن ڕێگایییان هەرووکو وە خۆیوە کاوا وتی بەڵێ درێژەی هەیە دانی لەوانە بەڵێ بەڵێ کامەدی ببە ئەمە وختەکەمان خەریکەتەوە دەوێت دوسێ دەیخوان ماوە ئەگەر شتێکی مهم هەر لەو باسا هەیە دەنا وەڵاهی کا حەمید بەحسەکان باسی شەڕەکان و قسەکان من خاتراتی یەکجار زۆر گۆرە گۆرم هەست ئێرە ناچمە سەری وەلێ یەک ئەگەر ئیجازم بن یەک نقطەی بوو چک هەست حەر بۆ نمونەی خەڵک ئێمە لە دێکا یارمەتیم گردەکردەوە بە کورتی بنەماڵێ بوون هەتیم بوو نەچووی ژنەکە هات نەچووینە ماڵەکەش نەگاویتی بۆ نای بۆ ماڵێمە وتم ئاخێەوە هەتیم نەمان وتی گەرەکتە من لە شۆرشەکە تا نابەشدانەوە من بە دەفیا خۆم ناگۆڕمەوە ناوەکان بەخێوەکەم و تەسی قسە زۆر دۆڵەنانەکە و سەت مەنیکی پێمانە یانی لە باقی خەڵکەکە زیاتر فوڵەکەدا و حەزی کە وتی حەزەکەم لە شۆرش ئەمی بەشدار بوو لە خەڵکی جێ نەمێنگم ئەوە بجا من لێرە ئاوا کۆتایی قسەکانم پێت من افتخارەکەم ئەوەیکی پێشمەرگای حزبی دموکراتی کوردستانی ئێرانم چۆن لەو ماوەی پێشمەرگایەتیما ئەوەیکی من بە تەجربە دەرماوەکە ئەو ڕابرایەتی ئێمە هەمانە و بووگمانە لە ناو دڵی خۆمانە هەڵقۆڵیاون بوون بە ڕابرایەتی پێشمەرگای سادە بووگن ئەو وەختە هەر کامێکی چیان قسەی ئەمانە ناکەم تازە هاتوون بۆ خۆیان جارێک و دووجار بریندار بووگن یا لێ جفەکانە بووگن لە منتەقا بووگنەوەە من افتخار بە حزبی دموکراتەوەکەم تێدادێکی ئائیسە تەک چرخی زمانە ئەقلێتەوە تەک ڕەوتەکانە ئەڕواتە بەرە و جەماعەتی ڕۆشنبیر و ئاگا و بنیامگەلێکی سیاسی ئائیسە تێن ڕوو ئەەکەن لە حزبی دموکرات ئەوە بۆ من زۆر جێگەی افتخارە یانی من کەسی خۆمەویینمە و لێرە زۆر سەربەرزم تواشای ئەو جوانگەلاکەن تواشای ئەو خەڵکەکەم ماواهاتکن بۆ پێشمەرگایەتی و ئەمانە و سپاسدانەکەم سپاس بۆ جەناب تۆی افتخاری ئەو ملەتی ملەتی کوردیش دڵنیام کە افتخار بە وجودی جەناب و پ
پێشمەرگە ئازاکانی حزبی دموکراتی کوردستان ئێرانەکە. بینەرانی بەڕاست بەداخەوە وەختی ئێمە لێرە کۆتایی پێهات هەتاکو بەرنامەیەکی دیکە و ناسانی شۆڕشگەرێکی دیکە لە بەرنامەی پارێزەرانی وڵاتدا تێنەوە خزمەتەوە. هەموو لایەکتان ساغ و سلامەت بن و ماڵتان ناوە.